بەناوی خوای بەخشندەی میهرەبان. بینەرانی بەڕێز ئەم کاتە و هەموو کاتێکتان باش. لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خوازدا خۆشحاڵین بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست دەگەینەوە. تەوەری ئەمڕۆی بەرنامەکەمان تایبەتە بەو باسەی کە چۆن بتوانین لە کۆمەڵگەی خۆماندا ببینە کەسێکی نموونەیی و خەڵکانی تر چاومان لێ بکەن. خاتوو عائیشەی دایکی ئیمانداران لە پەسن و سیفاتی پێغەمبەری مەزندا دەفەرموێت، پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم قورئانێکی زیندوو بوو لەسەر زەوی ڕێی دەکرد. کاریگەری ڕەوشت و ئەخلاق و بیرکردنەوە و تەنانەت جلوبەرگ و خواردنی پێغەمبەری خواش بە جۆرێک بوو لەسەر هاوەڵانی دەوروبەری و کۆمەڵگەکەی، ئەوەتا شاعیر و خواناسێکی گەورەی وەکو مەحوی لەبارەی هاوەڵانی پێغەمبەری خواوە دەفەرموێت، بە نووری عەکسی پێغەمبەر ئەوەندە مونعەکیس بووبوون غەریبی تازە هاتوو دەیگوت ئەمە پێغەمبەرستانە. بوون بە نموونەیی لە ژیانی ڕۆژانەی مرۆڤەکاندا بەڵێ ئەرکێکی گەورەیە، بەڵام بە هیچ شێوەیەک هێندە سەخت و گران نییە کە مرۆڤەکان نەتوانن پێی بگەن. بوون بە نموونەیی تەنها ئەرک و پێویستییەک نییە لەسەر شانی بانگبەران و پێغەمبەرانی خوا و شوێنکەوتوانیان، بەڵکو هەموو مرۆڤێک لە ژێر سایەی ئەو فەرموودەی پێغەمبەری خوادا دەتوانن ببنە نموونە کە دەفەرمێ هەمووتان شوانن بەسەر ژێردەستەکانی خۆتانەوە. چۆن بتوانین لە ژیانی ڕۆژانەی خۆماندا ببینە نموونە؟ ئایا هۆکارەکانی بوون بە نموونەیی چین؟ ئەو ڕێگەیانەی کە دەتوانن بمانکەنە کەسێکی نموونەیی چۆنن؟ ئایا هەموو مرۆڤێک لە ژیانی تایبەتی خۆیدا دەتوانێت ببێت بە نموونەیەک بۆ کۆمەڵگەکەی خۆی؟ مرۆڤ چۆن دەتوانێت لە ناو خاو و خێزانی خۆیدا ببێتە نموونەیەکی جوان؟ چ کەسێک زۆر شیاوی ئەوەیە ئێمە بیکەینە پێشڕەو و پێشەنگی خۆمان بۆ ئەوەی لە ژیانی ڕۆژانەماندا ببینە نموونەیەکی جوان و چەند پرسیارێکی تر ئاراستەی میوانەکەم بەڕێز مامۆستا محەممەد چیمەنی زانای ئاینی دەکەین. مامۆستا گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ بەڕێزتان، سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر بەخێر بێی دووبارە. مامۆستا پێمان خۆشە بزانین ئیسلامی پیرۆز چۆن لە مرۆڤێکی نموونەیی دەڕوانێ و وەک وەڵێ ڕێگاکانی گرتنەبەر بۆ دروستکردنی مرۆڤێکی نموونەیی چین ئیسلام بیانگرێتە بەر؟ بەڵێ، بسم اللە الرحمن الرحیم، الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وآله وصحبه ومن والاه. سەرەتا ڕێز و سوپاس و دەستخۆشیم بۆ جەنابتان بۆ سازدانی ئەم دەرفەتە. ئومێدەوارم بتوانین لەم چەند ساتەی کە لە خزمەت بەڕێزتانین توانین سوود و کەڵکێک بە بینەرانی بەڕێز و خۆشەویست بگەنین. هەڵبەتە ئاینی پیرۆزی ئیسلام وەکو ئینسان تەعامول لەگەڵ ئینسانەکانە کە ئینسان نەقسی تێدایە، ئینسان کەم و کوڕی تێدایە و ئینسان معەڕەزە بۆ ئەوی کە لە ژیانا تووشی هەڵە و کەم و کوڕی و گرفت ببێ. وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموێ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون، هەموو نەوەیەکی ئادەم لە ژیاندا تووشی هەڵە و کەم و کوڕی ئەبێت. بەڵام بۆ ئەوەی کە ئینسان کەمتر تووشی هەڵە ببێ و بۆی ببێ بە نمونەیەکی جوان و بۆ ئەوەی ببێ بە کەسایەتیەکی سەرکەوتوو لە ژیاندا وەکو ئەوەی کە خوای پەروەردگار داوایەکە و وەکو ئەوەی کە شەریعەتی پیرۆزی ئیسلام داوایەکە بەڕاستی ئەبێ هەوڵ بات زۆرترین ئەو پرەنسیپ و ئەو ئاداب و ئەو ئاکار و ڕەوشتانەی کە لە پەیامی ئیسلامدا هاتووە لە کایە جیاوازەکاندا هەوڵ بات لە ژیانی عەمەلی خۆیا بەرجەستەی بکات. هەر وەکو چۆن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و ئەصحابی پێغەمبەری خوا ڕەزای خوا لە هەموویان بێ لە ژیانی خۆیاندا هەوڵیان داوە بەو ئاکار و ڕەوشت و ئەخلاقە جوانانەی کە ئاینی پیرۆزی ئیسلام هێناوێتی کە معلومی هەموو لایەکە کە ئاینی پیرۆزی ئیسلام تێکڕا ئەخلاقە ڕەوشتە قیەم و مەبادی و شتی جوانە بۆیە ئەبینیت بە ئەندازەی ئەوەندەی کە ئینسان هەوڵ ئەدا بۆ ئەوەی کە ئەو قیەمانە لە خۆیا جێبەجێ بکا، ئەو مەبدەئە جوانانە تیایا ڕەنگ بداتەوە و تیایا بەرجەستە ببێ، ئەوەندە کەسێکی نموونەیی و کەسێکی قودوە و کەسێکی میثالی جوانی لێ دەرەچێ لە لە شوێنەکەی خۆیا یا لە ماڵی خۆیا یا لە کۆمەڵگای خۆیا یا لە شوێنی کاری خۆیا یا لە هەر ئیش و کار و پیشەیەک کە لە ژیانی خۆیا ئەنجامی ئەدا. ئەگەر لە هەر کایەیەکەوە بیگریت، لە هەر شوێنێکی ئەم ژیانەوە بیگریت، ئاینی پیرۆزی ئیسلام کۆمەڵێ ڕێنمایی هەیە، کۆمەڵێ ئادابی جوانی هەیە، کە کۆمەڵێ ئاداب و ئاکار و ڕەوشتی هەیە بۆ ئەو کار و بۆ ئەو پیشە و بۆ ئەو ئیشەی کە ئەو کەسە ئەنجامی ئەدا. ئەگەر ئەو کەسە هەڵسێت بەو مەبادیئانە ئیش بکات، بەو فەرمایشتانەی خوا و پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام کار بکات و تیایا ڕەنگ بداتەوە، ئەوە بە دڵنیاییەوە ئەبێ بە کەسێکی نموونە، ئەبێ بە کەسێک هەموو خەڵک چاوی لێ بکا، ئەمەیش لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی هەیە. ڕەنگە کەسێک تا ئاستێک تا حەدێک بتوانێ ببێ بە نموونە کاتێک کە هەندێ وەکو وتم ئەو پرەنسیب و ئەو مەبادی و ئەو قیەمە جوانانە لە خۆیان جێبەجێکا. بەڵام کەسێکی تر کاتێک کە زۆرتر پابەندە، زۆرتر هەوڵەدا لە خۆیا بەرجەستەی بکا، زۆرتر کۆششی بۆ ئەکا و زۆرتر خەمخۆری هەیە بۆ ئەو بابەتە، ئەوە بە دڵنیایەوە ئەو کەسە قدوە و نموونەی زیاتر تیادا ئەبینرێ وەکو ئەوەی کە مەسەلەن کەمتر هەوڵی داوە. بۆیە بە ئەندازەی جێبەجێکردن و تەتبیقکردنی ئەحکامە شەرعیەکان و ئاداب و ئەخلاق و ئاکارە شەرعیەکان ئەو کەسە کەسێکی نمونەی جوانی لێ دەرەجێ. جا ئەو کەسە باوک بێ، ئەو کەسە منداڵ بێ، ئەو کەسە مامۆستا بێ، پەروەردەکار بێ، ئەو کەسە لە سیاسەت و حوکم و دەسەڵاتا بێ، لە هەر کایەیەکی ئەم ژیانەیا بێ، بەڕاستی ئەگەر دەست بگرێ بە وەکو پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام کتاب اللە و سنتی، ئەگەر دەست بە قورئانی خوای پەروەردگارەوە بگرین کە باشترین پەیام و بەرنامەی خوای پەروەردگار بۆ ئینسانەکان و لە دوای ئەو سوننەت و سیرەت و ڕێبازی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام، ئەوە بە دڵنیاییەوە نمونەیەکی جوان پیشان ئەدەین لە کۆمەڵگایە. بەڵێ مامۆستا خودای گەورە و پێغەمبەرەکەی صلی اللە علیە وسلم لە قورئان و فەرموودەکاندا زۆریان جەخت کردۆتەوە لەسەر ڕەوشتە باڵاکان، لەسەر ڕەوشتی پەسەند. ینی خودا و پێغەمبەری خودا زۆریان مەبەستە کە مرۆڤەکان هەموویان ببنە نمونە. جا ئەگەر ئێمە وردی کەینەوە زیاتر لەسەر ئەوەی کە چۆن ئینسان ئەبێ بە نمونە، یەکێ لەو شتانەی کە بەڕاستی وا لە ئینسان ئەکا کە ببێ بە نمونەیەکی جوان لە کۆمەڵگایە، لە ئەو شوێنەی خۆیا، لەو کایەی خۆیا، بەڕاستی ڕەچاوکردنی ئەخلاق و ڕەوشت و وەکو بڵێی ئەخلاقی پەسەند و جوانە. ئەبینی خوای پەروەردگار یان پێش ئەوە بپرسین ئێمە ئەخلاق لە کێ وەرگرین، ڕەوشت لە کێ وەرگرین؟ بەڕاستی ڕەوشت یعنی زۆر جێگەی خۆیەتی ئێمە لە یەکێکە وەرگین کە خوای پەروەردگار شایەتی بۆ دا. خوای تعالی سەبارەت بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمی وانک لعلی خلق عظیم بەڕاستی تۆ لەسەر ئەخلاق و ڕەوشتێکی زۆر مەزنی یعنی سەر تاپا ژیان و ئاکار و هەڵسوکەوت و دانیشتنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەخلاق و ڕەوشت بووە. هەروەکو عائیشە ڕەزای خوای لێ بێ دایکمانە فەرمێت کان قرآنا یمشی بیننا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم قورئانێکی بەرجەستە بوو لە نێوانمانا ڕێی ئەکرد. یەعنی هەرچی ئاکار و ڕەفتارێک کە قورئان پێی خۆش بوو لە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەرجەستە بوو. بۆیە یەکێک لەو شتە جوانانەی کە وا ئەکا ئینسان قودوە بێ، نموونە بێت، ئەوەیە کە هەرچی خوو و ڕەوشتی جوان هەیە کە مەعلوومی جەنابتە ئەخلاق بابەتێکی زۆر فراوانە. کە ئەڵێی ئەخلاق یەعنی چەمکێکی زۆر لە ژێریا جێ ئەبێتەوە. خولاسە ئێمە ئەخلاقمان هەیە لە نێوان بەندە و خوای پەروەردگارە، ئەخلاقمان هەیە لە نێوان بەندە و بەندەکانە. یەعنی مەجالێکی زۆر فراوانە، بابەتێکی زۆر فراوانە، بەڵام ئینسان هەوڵ بدات، هەڵبەتە ئێمە زیاتر مەبەستمان پێ نمونەیە لە نێو خەڵکیدا، لە نێو کۆمەڵگادا، بەڕاستی بە ڕەچاوکردنی ئەو ئاداب و ئەو ئەخلاق و ئەو ڕەوشتە جوانانەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم تەئکیدی لەسەر کردووە. بە نمونە لێبوردەیی، بە نمونە چاوپۆشی، ئینسان بە لێبوردەیی گەورە ئەبێ، بە چاوپۆشی گەورە ئەبێ، بە نمونە بە ڕووخۆشی، بە نمونە بەخشندەیی، بە نموونە خۆشەویستی هەژاران، بەتەنگەوەبوونی نەدارەکان، سەردانیکردنی نەخۆش، وهکذا شۆڕ بەڕەو بەناو هەموو بابەتەکانی ترا. ئینسان تا ئەو مەبدەئانە، ئەو ئەخلاق و ئەو خوو ڕەوشتە جوانانە لە خۆیا جێبەجێ بکا، ئەوە بەڕاستی لەسەر سیرەت و سوننەت و ڕێبازی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم و ئەبێ بە کەسێکی نموونەیی. پێغەمبەری خۆشەویستمان ئەفەرمێ علیە الصلوة والسلام، انما بعثت لاتمم مکارم الاخلاق طبعا ئەمە ئەوەمان پێڵێ کە وانیە پێش پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆ ڕەوشت و ئەخلاق نەبووبێ نەخێر ئەفەرمێ من هاتووم بۆی ئەخلاقە جوانەکان و ڕەوشتە بەرزەکان تەواو بکەم ئیدامەی پێ بدەم ئەوەی کە جوانە لەسەری بەردەوام ئەوەی کە سیفەتێکی زۆر جوانە کە وەکو ئەڵێ ڕەنج و ماندووبوونی هەموو پێغەمبەرانی بەر لە خۆی بەرز دەنرخێنێ. یا لە فەرموودەیەکی ترا فەرمێ من و پێغەمبەرانی برام وەکوو دیوارێک واین شوێنی خشتێک ماوەتەوە من ئەو خشتەم. جوانە. ئەمە ئینسافە. ئینساف ئەوە یەعنی تۆ هەموو شتەکانی تریش ببینی، لایەنە باش و خراپەکانی تری ببینی. ئەوەی کە باشە ئێمە تەئکیدی لەکەی تەئکیدی لێکەین و لەسەری بەردەوام ئەبین و هەوڵی بۆ ئەدەین کە باشتری بکەین. ئەوەیشی کە خراپە هەوڵ ئەدەین لەسەر گۆڕانکاری. بۆیە ئەبینی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چونکە پەیامێکی مەقبولی هێناوە لەگەڵ فیتڕەتی ئینسانە لەگەڵ ناخی ئینسانە ئەبینی. لە ماوەی چەند ساڵێکی کەما زۆرترین کاریگەری لەسەر مرۆڤایەتی دروست دەکا کە وا لە نووسەرانی غەربی ئەکات کە کاتێک کە ئەنووسن لەسەر کەسایەتیەکان یەکەم کەسایەتی کاریگەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بنووسن چونکە پەیامەکەی پەیامێکی کامڵە هەر کەسی ئەو پەیامە لە خۆیان بەرجەستە بکا بەڕاستی ئەبێ بە کەسێکی نموونەیی. مەهاتما غاندیش دەڵێ ئەوەی ڕابەری ڕۆحی هندیەکان ئەوەی کە زانیم چ شتێک دڵی ئەم هەموو خەڵکەی کەمەندکێش کردووە لە سیفەتی پێغەمبەرا شمشێر نەبووە بەڵکو ڕەوشتی جوانی بووە. نووسەرێکی تر باس لەوە دەکات کە کتێبێکی هەیە بە ناونیشانی عظماء بلا مدارس یانی هەندێ زانای مەزن و گەورە بەبێ قوتابخانە. لەوانە یەکەم کەس پێغەمبەری خوا باسە کە صلی اللە علیە وسلم کە چۆن ئەم پێغەمبەری خوایە توانیوەتی بەبێ ئەوەی لە جامیعەیەک تەخەڕوج بکا بەبێ ئەوەی کە کۆمەڵێ پرۆگرامی جامیعی و زانکۆیی و بەبێ شەهادەی دکتۆرا و ماستەر و پرۆفیسۆری و چی و چی ئەمانە توانیوەتی بە ئەخلاق و ڕەوشتی خۆی بە جێبەجێکردنی ئەو قیەمە جوانانەی کە خوای پەروەردگار بۆ مرۆڤایەتی ناردوویەتی جێگەی خۆی لە دڵی مەلایین خەڵک بکاتەوە لە مودەیەکی زەمەنی کەمدا زۆرترین کاریگەری لەسەر ئینسانەکان جێ بێڵێ. مامۆستا ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوایان لێ بێ ئەفەرمێت بە موسڵمانان ئێوە لە کۆمەڵگەکەی خۆتاندا وەکو خاڵێکی درەوشاوە جوان بابن لە ڕوخسارێکی سپیدا. پێت هۆکاری ئەمە چییە کە ئێستا موسڵمانان لە کۆمەڵگەکەی خۆیاندا بەو شێوەیە نین؟ ئایا دوورکەوتنەوەیان لە ڕێباز و ڕەوشتی پێغەمبەری خوا یان هۆکارەکە چییە؟ بەڕاستی یەعنی خاڵێک هەیە زۆر زۆر زەرورە هەموو مامۆستایان هەموو داعێکان هەموو بانگخوازەکان هەموو خەڵکێکی خەمخۆر زۆر قسەی لەسەر بکا زۆر تەئکیدی لەسەر بکاتەوە ئەویش ئەوەیە کە هەموو لایەکمان تێبگەین کە ئیسلام ئاینێکە بۆ سەرجەم کایەکانی ژیان هاتووە بۆ ڕێکخستنی ژیانی مرۆڤایەتی هاتووە لە بچووکترین خاڵەوە تا گەورەترین خاڵ. ئەمە زۆر مهمە ئینسان وەکو خۆی لێی تێبگا. ڕەنگە هەندێک کەس وا تێگەیشتبێتن کە ئیسلامەتی بەس بریتیە لە نوێژکردن، بەس بریتیە لەوەی کە مانگی ڕەمەزان هات تۆ مانگی ڕەمەزان بە ڕۆژوو بووی تەواو ئیترەوە هەموو ئیسلامە جێبەجێ بکرێت. نەخێر، ئەگەر وا بووە خوای پەروەردگار بە دوو ئایەتی قورئان کۆتایی پێ ئەهێنا. ئەبینی ئەو هەموو ئایەتە قورئانە کە باس لە ئەخلاق ئەکا، باس لە ڕەوشت ئەکا، باس لە قیەم ئەکا، ئەمە مانای ئەوەیە بەڕاستی ئیسلام دینێکی کامل و شامل ئەبێ بە شاملی وەربگیرێ. بۆیە یەکێک لەو هۆکارانەی کە ئەمڕۆ موسڵمان قودوە نین، موسڵمانان لە پێشەوە نین، هەندێ جانبیان وەرگرتووە و هەندێکیان فەرامۆش کردووە. جانبێکیان بە تۆخی وەرگرتووە، جانبێکیان بە کاڵی وەرگرتووە. لە جانبێکا تێیان پەڕاندووە، لە جانبێکا تەقسیریان هەیە. بۆیە بەڕاستی پێویستە ئیسلامان وامان لێ بکا تەعامولمان لەگەڵ خۆمانا لە مستەوایەکی ڕاقیا بێ، تەعامولمان لەگەڵ غەیری خۆمانا لە مستەوایەکی ڕاقی بێ، تەعامولمان لەگەڵ موسڵمانا لە ئاستێکی بەرزا بێ، تەعامولمان لەگەڵ غەیری موسڵمانا لە ئاستێکی بەرزا بێ. خووڕەوشتمان، هەڵسوکەوتمان لە ناو کۆمەڵگای هەمووی بە دیندارێتی بزانین. یەعنی کابرایەک لە بازاڕ ئیشەکا، ئەبێ بە جۆرێک کار و کاسبێکەی ڕێک بخا کە لەگەڵ ئەو ئیسلامە و دیندارێتیا بگونجێ. یەکێکی تر فەرمانبەرێکە لە دائیرەیەک لە دائیرەکان ئیش و کارەکات، ئەبێ ئیش و کارەکەی بە جۆرێک ڕێک بخا کە موافق بێ لەگەڵ دینەکەیا. بێگومان ئەگەر موافق بێ لەگەڵ دینەکەیشیا نمونە دەرەچێ. بە نمونە نمونەیەکی تۆزێ شی بکەین ئەم بابەتە. برایەک لە لە دائیرەیەک لە دائیرەکان لە موئەسەسەیەک دەوامەکە. ئیسلام پێڵێ لە کاتی خۆتا بچۆ لە کاتی خۆتا دەربچۆ مەشغوڵ مەبە بە شتی لاوەکیەوە بە ڕەحم بە بەرامبەر بە خەڵکی ئیش و کاری خەڵکی زۆر زۆر ڕاپەڕێنە دڵسۆز بە لە ئیش و کارەکەتا ئیش و کارەکەت بە ئیتقانەوە بکە وەکو فەرمی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ان الله يحب اذا عمل احدكم عملا ان يتقنه ئیش و کارەکەت بە جوانی بکە غەش مەکە فێڵ مەکە ماڵی حکوومەت بە هەدەر مەدە باشە بەبێ مۆڵەت ئیجازە وەرمەگرە کاتی دەوام بە بە شتی لاوەکی خۆت مەشغوڵ مەکە. پێداویستی فەرمانگەکەت بۆ بەرژەوەندی خۆت بەکار مەهێنە. پێداویستی فەرمانگەکەت بۆ بەرژەوەندی خۆت بەکار مەهێنە. پارێزگاری لە مومتەلەکاتی دەوڵەت بکە. دەوەرە ئەم قیەمە جوانانە ئەمە ئەمە simple ێکی بچووکە. دەوەرە وەرە بزانە چی نموونەیەکی جوان دەرەچێ ئەگەر کەسێک پابەند بێ بێوە. مامۆستا ئەم کەسە لەو فەرمانگەشدا ئەگەر خاوەنی وێنا و وەکوڵێ سەروسیمایەکی ئیسلامیش نەبێ گەورەترین بانگەوازی کردوە بۆ ئەم دینە وەکو ئیمامی عومەر ئەفەرمێ بانگەواز بۆ دینەکەتان بکەن بە بێدەنگی وتیان بێدەنگی چیە فەرمووی بە ڕەوشتەکانتان. بە ڕەوشتان بە ئەخلاقتان ئەوە خاڵێکی زۆر جەوهەری موهیمە ئێمە ئەوەندە ئەتوانین بە ئەخلاقمان بە ڕەوشتمان بە هەڵسوکەوتمان کاریگەری لەسەر خەڵک دروست کەین باوەڕکە ئەوەنە بە قسەکردن یاخود بڵێم ڕوبعێکی ئەوە بە قسەکردن کاریگەری دروست ناکا. یەعنی. خەڵک هەبووە موسڵمان بووە تەنها ورد بووەتەوە لە ئەخلاق و ڕەوشتی ئینسانێکی موسڵمان. ڕاستە. کە بینیوێتی یەعنی بە نموونە ئافرەتێک لە وڵاتانی ئەوروپا دراوسێی کەسێکی موسڵمانە بێ. ئەم کەسە موسڵمانە هەندێ نامیلکە و کتێب و شت و قورئانی تەرجەمە کراو ئەوانەی داتێ، هەڵبەتە زۆر کاریگەری نەبووە لەسەری. لە کاتێک لە کاتەکانا خێزانی ئەم پیاوە هەواڵی پێ داڵێ ئەو ئافرەتەی دراوسێمان موسڵمان بووە. ئەڵێ بە چی موسڵمان بووە چۆن موسڵمان بووە؟ دوای ئەوەی کە پرسیاری لێکا ئەڵێ وەڵڵاهی تەنها ئەوەندە موسڵمانی کردووم کە ئەو خێزانی تۆ هەموو جارێک کە چێشتی کردووە قاپێک لەو چێشتەی خۆی بە دیاری بۆ ئێمە هێناوە. ئەمە وای لێم کردووە کە بیر بکەمەوە دیارە ئەمە خاوەن مەبدەئێکی جوانن، دیارە ئەمە ئاینێکی جوان ئەمەی فێر کردوون، ئەگینا ئەمە لای ئێمە نییە. یەک ڕەوشتێک، یەک هەڵسوکەوتێک. بۆیە بەڕاستی هەموو موسڵمانێک، هەر لەسەر ئەو قسەی جەنابت، هەموو فەرمانبەرێک، هەموو کەسێکی ئاسایش ئەتوانێ دەعوە و بانگەواز بۆ دینی خوای پەروەردگار بکا. بە ئەخلاقی، بە ڕەوشتی، بە سەر و سیمای جوانی، بە هەڵسوکەوتی نەرمونیانی. خوای پەروەردگار بە پێغەمبەری خوا فەرمێ صلی اللە علیە وسلم، ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک. ئەگەر تۆ کەسێکی دڵڕەق بی، قسە ڕەق بی، کەس بە دەورتا نامێنێتەوە. هەمووی هەمووی دوورەکەوێتەوە لێت. ئەمە پەیامێکە بۆ هەموو داعی و بانگخوازەکان، بۆ هەموو موسڵمانان، ئەگەر موسڵمانان تونوتیژ بن، ئەگەر موسڵمانان ڕەفتاری ناشرین بنوێنن، ئەگەر موسڵمانان ببن بە بارێکی گران بەسەر ئەم ئیسلامەوە، سومعەی ئەم ئیسلامە ناشرین بکەن، بەڕاستی خەڵک ئەوەنەی تر لەم دینە دوورەکەوێتەوە. ئەم دینەی ئێمە ڕەحمەتە بۆ هەموو جیهان. خوای پەروەردگار ئەفەرموێ وما ارسلناک الا رحمە للمسلمین؟ نەخێر، للعالمین. ئەم ئەم ئیسلامە ڕەحمەتە بۆ هەموو عالەم، ئەم دینە ڕەحمەتە بۆ هەموو عالەم، ئەبێ ئێمە هەر موسڵمانێکمان بینی کە خوای پەروەردگار هیدایەتی دا و دەستی لە تاوانێک هەڵگری زۆر دڵمان پێ خۆش بێ، زۆر ئاسوودە بین، ئەبێ موسڵمان ببێ بە مایەی بەختەوەری بۆ خەڵکی، ئەبێ ببین بە مایەی خۆشگوزارانی بۆ خەڵکی، ئەبێ ببین بە مایەی ئاسوودەی و کامەرانی بۆ خەڵکی، نەوەک ببین بە بار بەسەر ئەو خەڵک ئەو خەڵکەوە و نموونەیەکی ناشرینی ئیسلامەتی پیشان بدەین. مامۆستا کەواتە بوون بە نموونەیی، بوون بە بانگبەرێتی بۆ ئەم دینە تەنها ئەرکی پێغەمبەران و بانگخوازان و زانایانی ئاینی نییە، هەموو کەس لە شوێنی. هەموو یەکێک لە ئێمە ئەتوانین ببین بە نموونەیەکی جوانی موسڵمانێتی، ئەخلاق و ڕەوشتی جوان پیشان بدەین، تەعامول و هەڵسوکەوتمان لەگەڵ خەڵکا زۆر شیرین بێ، هەمیشە بزەی پێکەنین لەسەر لێوەکانمان بێ، هەمیشە دەم بە خەندە بین بەرامبەر بە خەڵک، هەمیشە کەسێکی سوودبەخش بین لە کۆمەڵگایا. وەکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمیێ، یەعنی ئەمە با پێوەرێ بێ هەموو موسڵمانێک ئەمڕۆ خۆی پێ بپێوێ، ئەوەی کە گوێی لێمانە ئێستا با خۆی بپێوێ. ئەفەرمێ المؤمن کالغیث اینما حل نفع، ئینسانی ئیماندار وەکو بارانی ڕەحمەتە. لە هەر شوێنێکا ئەو بارانە ببارێ سوود و کەڵک بە دەور و پشتی خۆی ئەگەیەنێ. ئایا ئێمە واین؟ ئایا لە دائیرەیەک ئیشەکەین، لە ماڵێک ئیشەک لە ماڵەوە، لە لە موئەسەسەیەک، لە دەور و دەوامان، لە هەر شوێنێک کە لەم ژیانەیا ئێمە ئەژین، ئایا واین؟ ئایا ئێمە سوودمان وەکوو باران بۆ خەڵکییە یان بەس بۆ خۆمانین؟ هەندێ جار بۆ خۆیشمان نین. هەندێ جار ئینسان ئەوەندە ئیهمالە نە ئەوەتا مەشغوڵی ئیشی دنیای بێ نە ئەوەتا مەشغوڵی ئیشی قیامەتی بێ. وەکو ئیمامی عومەر هەموو جارێ فەرموو من زۆر ڕقم لە کەسێکە نە سەرقاڵی ئیشی دنیایەتی و نە سەرقاڵی ئیشی پاشەڕۆژێتی. نە خەم بۆ دنیای ئەخوا و نە خەم بۆ پاشەڕۆژی ئەخوا. نە ئەوەتانێ بە سوود بێ بۆ خۆی نە ئەوەتا بە سوود بێ بۆ خەڵکی. خیر الناس انفعهم للناس. دەی موسڵمانان با ئەمە بکەنە پێوەر. ئەگەر ئەتەوێ کەسێ نموونەیی بی باشترین کەس بە بۆ خەڵکی وەکو پێغەمبەری خوا فەرمووی باشترین کەس و باشترین خەڵک ئەوەیە کە نەفع و سوود و کەڵکی هەبێ بۆ خەڵکی تر. بەڵێ مامۆستا ئێستا موسڵمانان بە جۆرێکی هەڵە تێئەگەن وا ئەزانن هەمیشە داخراو و ڕووگرژ و گۆشەگیر بن ئەمە زیاتر دڵی خەڵکی کەمەندکێش ئەکەن بۆ ئەم دینە لە کاتێکا هاوەڵێکی وەکو ئەبو دەردا ئەفەرمێ سوێند بەخوا پێغەمبەری خوا صلی اللە هیچ شتێکی بۆ باس نەکردوین زەردەخەنەی لەگەڵدا نەبێ یانی زەردەخەنە نهێنیەکی گەورەی تیا لە کەمەند کێشکردنی دڵی بەرامبەردا. ئەوانەی کە ئێستا باس لە بابەتی تەنمیەی بەشەری و گەشەپێدانی مرۆیی ئەکەن زۆر تەرکیز لەسەر مەلامیحی وەجه ئەکەنەوە، زۆر تەرکیز لەسەر ئەم خاڵانە ئەکەنەوە چۆن ئینسان لە دڵی خەڵکا خۆشەویست بێ، چۆن ئینسان پێگەی خۆی لە دڵی خەڵکا قایم بکات، جێگەی خۆی لە دڵی خەڵکا بکاتەوە. یەکێک لەو هۆکارانە سیحری ئیبتیسامەیە یەعنی سیحری بزە پێکەنین و خەندەیە وەکو ئەسحابی پێغەمبەری خوا فەرمون عەلەیهم سڵات وسلام و ڕەزای خوا لەوانیش بێ ئەفەرمون هیچ کەسێک نەبووە بەقەد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خەندەی پێ. خەندە لەسەر لێوەکانی بووبێ، بزەی پێکەنین لەسەر لێوەکانی بووبێ. و ئەمە هۆکارێکە بۆ صید القلوب، بۆ ڕاوکردنی دڵەکان. یعنی تۆ ئێستا ئەگەر کەسێکی ڕووخۆش بە لەگەڵ خەڵکیە، قسەت خۆش بێ لەگەڵ خەڵکیە، یەکسەر ئەچیتە دڵی خەڵکیەوە. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی ما كان الرفق في شيء إلا زانه وما نزع من شيء إلا شانه. نەرمونیانی و قسە خۆشی و ڕەوشت جوانی لە هەر شتێکا بێ جوانیەکە، لە هەر شتێک دەرت کردە دەرەوە ئەو شتە ناشرینە بێ. لەبەرئەوە ئەو کەسانەی کە ئەبینی خەندە لەسەر لێویانە، قسەیان نەرم و جوانە، قسەیان شیرینە، زوو ئەچنە دڵی خەڵکیەوە، یەکسەر خەڵک قبوڵیان ئەکا، یەکسەر قبوڵ وەرەگرێ لە ناو خەڵکیا. بە پێچەوانەیشەوە من سەیرم دێ نازانم یانی یانی ئەمە لە کوێ ئەم دینە وەرگیراوە، موسڵمان چارە گرژ بێ، موسڵمان تێکەڵی خەڵک نەبێ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمی المؤمن الذی یخالط الناس ویصبر علی اذاهم خیر من الذی لا یخالط الناس ولا یصبر علی اذاهم. ئەو موسڵمانەی تێکەڵ بە خەڵکی بێ، کە وتت تێکەڵ بە خەڵکی، خەڵک ئەنواعی هەیە، خەڵک هەیە تووڕەیە، خەڵک هەیە جوێن فرۆشە، خەڵک هەیە مەسەلەن بۆ نمونە تەبیعەتێکی توندی هەیە، جیاوازە. ئەفەرمێ ئەو موسڵمانەی کە تێکەڵ بە خەڵکی ئەبێ و سەبر لەسەر ناڕەحەتی و ناخۆشیەکانێک کرد، زۆر باشتر لە موسڵمانێکی گۆشەگیری دەم چاو گرژ کە نمونەیەکی ناشرینی ئەم ئیسلامە پیشان ئەدا و ئەبێ بە بار بەسەر ئەم دینەوە. یعنی ئێمە کە کاتێ سیرەی پێغەمبەری خوا خوێنەوە عەلەیهی سەڵات وەسەلام، یەک پارچە پڕێتی لە تەفاول، لە گەشبینی، لە ئیبتیسامە، لە خۆشەویستی. لەگەڵ هەر هاوەڵێکا قسەی کردووە، ئەوەندە ئیهتیمامی پێداوە، ئەو هاوەڵە وای زانیوە ئەوی لە هەموو کەس زیاتر خۆشەوێ. یعنی بۆیە سەعد ڕۆژێ پرسیار ئەکا لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، ئەفەرموێ ئەی پێغەمبەری خوا کێت لە هەموو کەس زیاتر خۆشەوێ؟ عولەما فەرموون بۆ ئەم پرسیارە ئەکا سەعد؟ لەبەرئەوە پێی وابووە ئەو خۆشەویستترین کەسە لە لای پێغەمبەری خوا، لەبەرئەوەی ئەوەندە ئیهتیمامی ئەدا، کاتێک کە تەوقەی لەگەڵ یەکێکا کرد هەتا ئەو دەستی بەرنەدایە ئەم دەستی بەرنادا. بۆیە بەڕاستی سڕی گەورە، نهێنی گەورە، یان توانین بڵێین بگەینە ئەگەینە ئەو ئەنجامەی بەڕاستی ئێمە کاتێک نابینە نمونەی موسڵمانێکی چاک و جوان ئەوەیە کە وەکو ئەوەی کە پێویستە لە پەیامی پێغەمبەری خوا حاڵی نەبووین و وەکو ئەوەی کە پێویستە جێبەجێمان نەکردۆتەوە لە ژیانمانە ڕەنگی نەداوەتەوە، ئەگینا بەڕاستی ئەبینە نمونەیەکی جوان هەموو عالەم پێی سەرسام بێت. مامۆستا خەڵکیش هەر بە شێوەیەکی گشتی مامۆستایەکی ڕووخۆش، دکتۆرێکی ڕووخۆش، قسە قسە خۆشی ئەو شتانەیان دەوێ بۆ ئەوەی زیاتر یانی سەیرەکەی ئەو مامۆستایانیانەی کە قسەی خۆش و ئەم نوعشتان تێکەڵ بە وتارەکانیان ئەکەن یا مامۆستایەکی قوتابخانە زیاتر قوتابی و گوێگرەکانیان ئالوودەی قسەکانیان ئەبن. بەڕاستی بۆیە سەحابەش ئەفەرموون ئێمە قەت تێر نەئەبووین لە قسە و گوفتاری پێغەمبەری خوا. بەڵێ. ئیسلام مانع نییە لەوەی کە ئینسان ڕووخۆش بێ، ئیسلام بگرە هانی ئینسان ئینسانیش دا بۆی کە ڕووخۆش بێت، چەندین فەرموودە هاتووە لەسەر ئەوەی کە ئینسان، پێغەمبەری خوا فەرمووێ تبسمک فی وجه اخیک صدقە، ڕوویەکی خۆش کە بەرامبەر بە موسڵمانێک پیشانی دەی سەدەقەیە، خوا بەخێر بۆتە نووسیە. ڕەنگە خەڵکێک وا حاڵی بووبێ سەدەقە بەس ئەوەیە تۆ بچی پارێک بەی بە فەقیر یا بیکەی بە مزگەوتێکەوە. کاتێک کە تۆ یعنی بەڕاستی کاتێ کە ئاوا لەم مەجالە بیر لە مەجالە ئەکەیتەوە هەستەکەی لە بەرامبەر یەعنی مەجالێکی زۆر فراوانەیە. بەڵێ. یەعنی بابەتی ئەخلاق ئیسلام گرنگیەکی زۆر گەورەی پێداوە، ئیهتیمامێکی زۆر گەوەری پێداوە. یەعنی یەکێک جوزئیەک لەو جوزئیانەی کە پێی ئەوترێ ئەخلاق و ڕەوشت و سیمای جوان ئا ئەو تەبەسومەیە کە جەنابت ئەیڵێ، ئەو بزە پێکەنینە و ئەو خەندەیە کە لەسەر لێوە. تەبعەن ئەوە کاریگەری هەیە بۆ بۆ وانەوتنەوە. بەڵێ. کاریگەری هەیە بۆ هێورکردنەوەی بەرامبەر. کاریگەری هەیە بۆ باشتر گەیشتنی ئەو پەیامەی کە هەتە بۆ بەرامبەر، کاریگەری هەیە بۆی کە جێگەی خۆت لە ناو دڵی بەرامبەرە بکەیتەوە بۆی مەقبول بووی لای بەرامبەر، لەسەر هەموو ئەمانە کاریگەری هەیە. بۆیە بەداخەوە ئەبینی ئێستا یعنی ئەم شتانە مەفروز وا لە مسلمانەوە بچێ بۆ غەیری مسلمان، ئەبێ ئەم قیەمانە لە ئێمەوە تەسدیر بکرێ بۆ وڵاتانی تر، بەڵام ئەبینی هەندێ جار لە وڵاتانە ئەو شتانە زیاتر ئیشی لەسەر ئەکرێ، ئەبینی کە ئەو کەسە زۆر کەسی مەسەلەن کەسێکە لە وڵاتانی ئەوروپا هەمیشە خەندە لەسەر لێوێتی بەبێ ئەوەی کە ئەوەی بیستبێ کە پێغەمبەری خوا وا فەرمی صلی الله علیه و سلم. ئێمە بۆ وانەبین؟ کەواتە پێغەمبەری خوا بەر لە خۆشمان و بەر لە ئەوروپاش دەروونناسێکی زۆر گەورە بووە، بەڕاستی دەروونەکانی خوێندۆتەوە، چاک لە دەروونەکان حاڵی بووە، هەر بە تەماشاکردنی ئینسانەکان خوێندنەوەی بۆ ئینسانەکان بووە. ئەوەی کە ئێستا پێوترێ ئەنماتی شەخسی و. تەحلیلی کەسایەتی و ناسینی کەسایەتیەکان پێغەمبەری خوا صلی زۆر باش ناسیوێتی. سەحابەیەک هاتووە بۆ لای وتێتی ئەی پێغەمبەری خوا ئەمەوێ ئیشێکم پێ بسپێری، ئەمەوێ کاربەدەستیەکم بەیتی، ئەوەی کە ئیمڕۆ خەڵک خۆی بۆ کوشتووە و خەڵک خۆی خۆی بۆ عەیبدارەکە. پێغەمبەری خوا صلی الله فەرموویەتی ئەی فڵان کەس ئەوە ئەمانەتە و تۆ پیاوێکی لاوازی، ئەو ئەمانەتە پێویستی بە کەسێکی بەهێزەیە. پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم بە هەڵسوکەوت لەگەڵ ئەو کەسەیا شەخسیەتی ئەو کەسەی بۆ دەرکەوتووە کە ئەو کەسەی بەرپرسیارێتی وەرەگرێ ئەبێ دوو سفەتی گەورەی تیا بێ، یەکەم قەوی، دووهەم ئەمین. ئەبێ کەسێکی بەهێز بێ، خاوەن بڕیار بێ، خاوەن جورئەت بێ و هەروا کەسێکی ئەمین و دەستپاکیش بێ. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرموویە تۆ تەبعەن ئەمە مانای وا نییە ئەو دەستپاک نەبووە، بەڵام ڕەنگە لە مەجالی قووەکەیا ئەوەی کە پێویستە بۆ سەرکردە ڕەنگە خاڵێکی تیا نەبووبێ، ڕەنگە جانبێکی تیا نەبووبێ، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی ئەوە بۆ تۆ گونجاو نییە. وهکذا یعنی زۆر نمونە هەیە لە حیاتی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم وەکو دکتۆرێک وەکو دەرووناسێک تەشخیصی عەیبەکانی کردووە و ئیشی لەسەر چارەسەری عەیبەکان کردووە. ئێمە ئەگەر تەماشای ژیانی پێغەمبەری خوا بکەین عەلەیهی سەڵات وەسەلام، یەعنی ئەسحاب بە جدی ویستویانە خۆیان بکەن بە قدوە، بە جدی ویستویانە ببن بە پێشەوا، بە جدی ویستویانە ببن بە نمونەیەکی جوان لە کۆمەڵگایە، لەبەرئەوە هەر غەڵەتێکیان کردووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم وریای کردوونەتەوە ئیتر نەچوونەتەوە بەلای ئەو هەڵەیە. ئەمڕۆ بەداخەوە ئەمە یەکێکە لە گرفتەکانی ئێمە. کە ئەزانین فڵانە شت خراپە، کە ئەزانین فڵانە شت ناشرینە، چەند جار و چەند جار و چەند جاری تر دووبارەی ئەکەینەوە. کاتێک کە یەکێک لە سەحابەکان ئەبوو زەڕ قسەیەک بە بیلال ئەکا، توانجێکی لێگرێ، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی انک امرؤ فیک جاهلیە، هێشتا جاهلیەت و نەزانیەتت تیا ماوە. ئەوە بوو پەشیمانەیەکی زۆری دەربڕی و ڕوومەتی نایە سەر زەویەکە وتی ئیلا بیلال ئەبێ پێ بنێ بەسەر منا. بۆ ئەوەی کە جارێکی تر نەتوانم جورئەت نەکەم شتێکی ئاوا دووبارە بکەمەوە. دەی ئەمڕۆ ئێمە چەنێ باسی یەکتری ئەکەین، چەنێ غەیبەتی یەکتری ئەکەین، چەنێ بە دوای عەیب و کەم و کوڕی یەکتریا ئەگەڕێین، چەنێ پێمان خۆشە بە شکستی براکەمان. لە کاتێکا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ لا تظهر الشماتة لأخیک فیرحمه اللە ویبتلیک. دڵخۆش مەبە کاتێ برایەکت تووشی شکستێک ئەبێ، تووشی زەرەرێک ئەبێ، تووشی بەڵا موسیبەتێک ئەبێ، نەوەک خوای پەروەردگار ڕەحم بەو بکا و بەو ئەو بەڵایە تۆ تاقی بکاتەوە. پیاوچاکان ئەفەرموون ئەسحابی پێغەمبەری خوا و لە دوای ئەوانیش ئەفەرموون جاری وا بووە دڵخۆش بووین بە بەڵای کەسێک، بە شکستی کەسێک دوای چەندین ساڵ خوای تەعالا ئێمەی بەو شکستە تاقی کردووەتەوە. لەبەرئەوە ئینسان نابێ خۆی لە خۆی ڕازی بێ، بێت دایمە هەوڵ بدا ئەو قیمە جوانانە، ئەو مەبادیئە جوانانە کە لە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم وەکو قدوە کە خوای پەروەردگار فەرمانی پێکردە کە چاوی لێ بکەین کە زیاتر قسەی لەسەر ئەکەین و ئەسحابی پێغەمبەری خواش علیه الصلاة والسلام سەیر کەین ئەوان چۆن جێبەجێیان کردووە ئێمەش هەوڵدەین بە گوێرەی توانا جێبەجێ بکەین تا ئەبین بە کەسێکی نمونەیی ان شاء اللە لە مامۆستا بوون بە نمونەییش شتێکی ئەوەندە سەخت نییە بۆ نمونە بیریارێکی گەورەی کورد لە ڕاڤەی ئەو ئایەتەی کە ئەفەرمێ لو انزلنا هذا القرآن علی جبل ئەلێ مەبەست ئەوە نییە کە بە شێوەیەکی مادی قورئانێ بخەینە سەر شاخێکە و هەپرون هەپرونی بکە بەڵکو کاریگەری و ئەخلاق و ڕەوشت بەرزی پێغەمبەری خوا لە کۆمەڵگەیەکە ئەوەندە بووە کە ئەم کۆمەڵگەی هەموو جاهلیەتی گۆڕیوە و کردوێتی بە کۆمەڵگەیەکی پڕ لە داد و خۆشە ئێستا ئەوە تا ئەشبینی لە ژیانی ڕۆژانەی خۆیان ئەو هەموو پیاوە بەڕێزەکە لە جاهلیەتی شەهر باش بوون بەڵام دوایی کردوونی بە باشترینی خەڵکی ناو ئیسلام. کەواتە بوون بە نموونەیی شتێکی زۆر ئەستەمیش نییە. بەڕاستی هەموو شتێک لە ژیانا پێویستی بە هەوڵ و ماندووبوون هەیە. بەڵێ. بە نموونە بوون دوو جانبی پێویستە، جانبێکی نەزەری و جانبێکی عەمەلی. جانبێکی نەزەری ئەوەیە کە چ پێویستە تۆ بیزانی بۆی ببی بە نموونە. چی پێویستە بیزانی بۆی ببی بە نموونە، دواتر هەنگاونان بۆ جێبەجێکردنی ئەم ئەمەی کە ئیزانی. تەبعەن ئێستا ئێمە وەکو جانبێکی نەزەری بە سەریعی بڵێین بۆی ببی بە نموونە ئەبێ کەسێکی بە ئەخلاق و ڕەوشت بی، ئەبێ کەسێک بی بەڕاستی نەفع دەبێ لە کۆمەڵگایە، ئەبێ کەسێکی کەسێک بی مەسەلەن ڕەوشتە جوانەکان تیاتا درەوشاوە بێ، ئەبێ کەسێک بی هەوڵدە ئیش و کارەکانت بە جوانی بکەی وهکذا ئەمە زانیت ئەمجا دوای بێ هەڵسی ئەم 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 نمونە جوانانە جێبەجێ بکەی. مەسەلەن ئێمە کە باسی ڕووخۆشیەکەین ئەبێ هەوڵدەی لە ژیانی خۆتا ممارەسەی لەسەر بکەی تا ئەبێ بە خوویەکی جوان تیاتا. مەسەلەن کە باس لە ئەوە کرێ کە ئەبێ واز لە باسکردنی خەڵکی بێنی، عەیب و کەموکوڕی لە خەڵک نەبینیتەوە، ئەبێ هەوڵدەی ئەم خۆ لە خۆتا یەعنی جوهدی ئەوێ، موجاهەدەی ئەوێ. من ناڵێم زۆر ئاسانە و گرانیش نییە ئینسان نەتوانێت جێبەجێی بکات، ئەگەر نا لە دوای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام بە هەزاران هەزار کەس توانیوێتی ئەو قودوە و ئەو نمونەیە پیشان بدا. شتێکی گران نییە بەڵام جوهد و موجاهەدەی ئەوێ، هەوڵ و کۆششی ئەوێ بۆ ئەوەی کە ببی بە کەسێکی نمونە. مامۆستا ئەبێ مرۆڤ پێش هەموو کەس یان پێش هەموو شوێنێ لە ماڵی خۆیەوە دەست پێ بکە، بۆ نمونە یعنی ئەبێ لە ناو ماڵ مناڵی خۆیان خۆشەویست بێ، لە ناو ماڵ مناڵی خۆیان بە ڕەوشت بێ، ڕێزی مناڵەکانی بگرێ، ڕێزی خێزانی بگرێ، اینجا ئەتوانێت لە کۆمەڵگەشا بێتە کەسێکی نمونە. یعنی ئەگەر لە کۆمەڵگەدا خۆی بکا بە کەسێکی نمونە، لە ماڵەوە وەک کۆڵێ کەسێکی زەرەرمەند بێ بۆ خاو خێزانی خۆی، مە زۆر سوودێکی نەبووە. زۆر زۆر قسەیەکی تەواوە. بەداخەوە ئێمە لەم بابەتەیشا وەکو سەرجەم بابەتەکانی تریش گرفتمان هەیە، کاڵیمان هەیە. بۆ ئەوی ببی بە نمونە بەڕاستی وەکو وتراوە من لم يكن لنفسه فكيف يكون لغيره، ئەگەر کەسێ بۆ خۆی نەبێ، بۆ ماڵ و مناڵی خۆی نەبێ، بۆ کەسی خۆی نەبێ، چۆن بۆ خەڵکی ترە بێ؟ قۆناغی سەرکەوتنی ئینسانەوەیە لە ئیسلاحی خۆیەوە دەست پێ بکە، دواتر لە ئیسلاحی ماڵ و منداڵەکەیەوە دەست پێ بکە، دواتر بۆ دەوروبەرەکەی. ئەبینی خوای پەروەردگار دوای ئەوی پەیام بۆ پێغەمبەری خوا ئەنێرێ ئەفەرمێ چی؟ وانذر عشیرتک الاقربین، لە ماڵ و منداڵ و کەس و خزمەکانی خۆتەوە دەست پێ بکە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەند نمونەیەکی جوان بووە لە ناو ماڵ و کەسی خۆیا. خیرکم خیرکم لأهله، ئەوە تەسدیقی ئەو قسەی جەنابتە. باشترینتان نمونەی جوانی ئێوە کێیە؟ ئەوەیە کە لە ناو ماڵ و مناڵی خۆی باش بێ، ارحم الناس بعیال بێت، یعنی بە ڕەحمترین کەس بێ بە ماڵ و منداڵەکەی خۆی. کفی بالمرء اثما ان يحبس عمن يملك قوته، بەسە بۆ گوناهباری ئینسان قوت لە ماڵ و مناڵەکەی خۆی بگرێتەوە. یعنی ئەبێ بە ڕەحم بی بەرامبەریان. ئەبێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ کە چوویتە ماڵەوە سەلام کە لە ماڵ و مناڵەکەت خوا بەرەکەت دەڕێژێ بەسەرتا. ئێستا خەڵکی وایە بچێتە ماڵە پێ عەیبە سەلام، پێ عەیبە سەلام لە خێزانی بکە، یا پێ عەیبە بە خێزانەکەی بڵێ خۆشم ئەوی، یا پێ عەیبە هەندێک خواردنەکەی پەسەند بکە لە کاتێکا. بەڵێ بەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ قەت عەیبی لە خواردن نەگرتووە. ان اشتهاه اکله، ئەگەر حەزی لێ بوایە ئەیخوارد، ئەگەر حەزیشی لێ نەبوایە ترکه، وازی لێ ئەهێنا. تەنانەت دەڵێ پەنجە لێسانەوەشی کە ئەڵێن سوننەتە هەر بۆ وەکوەڵێ دانپیانان بۆ بە خۆشی خواردنی خێزانەکەیە. بەڵێ و مراعاتکردنی شعوری بەرامبەر، هەستکردن بە ناڕەحەتی و ناسۆرەکانی خێزان. یعنی من نمونەیەک لەسەر ئەمە بێنمەوە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە یەکێک لە سەفەرەکانیا ئەبینێ عائیشە ئەگری، پێ فەرمێ مالەکی ئەنە فستی، ئەفەرمێ ئەوە چیتە تووشی حاڵەتی عادەی شەرعی بووی؟ جا عولەما لەمە ئیستنباطێکیان کردو ئەفەرموون پیاو کاتێک کە خێزانی تووشی ئازارێک بێ، تووشی ناڕەحەتیەکە بێ، ئەبێ دڵنەوایی بکا. چونکە پیاو بەڕاستی وەکو قەڵا وایە بۆ ئافرەت. بەداخەوە ئێستا زۆر لە خوشکان هەڵبەتە کاڵێن با نمونەی وەکو ترش بەعکسیش هەرواریدا زۆر لە خوشکان گلەیی لەوەکەن ئەڵێ پیاوەکەم هەتا بڵێ لە دەرەوە ڕووخۆشە، هەتا بڵێ لە دەرەوە بۆ خەڵک بە کەڵکە، بە سوودە، بە ڕەحمە، بە دەم خەڵکەوە چێ، بەڵام بۆ ماڵەکەی خۆمان بە کەڵکی هیچ نایە. مامۆستا لێرە دوو جۆر وەکو لە دوو جۆر نمونەمان هەیە، کەسێک لە ماڵەوە زۆر باشە و ماڵ و مناڵی هەمووی لێی ڕازین، بەس لە کۆمەڵگەکەی خۆشیانی نەبووە بە پەڵەیەکی عار هەم بەسەر خۆی هەم بەسەر ئیسلامەکەوە. کەسێکمان هەیە بە پێچەوانەوە لە نەماڵی خۆیان دڕندەیەکە بەس هەوڵەدار لە کۆمەڵگا وەکۆڵێ ڕوویەکی جوان خۆی جوان پیشان. مامۆستا لەم دوو حاڵەتە مرۆڤ ئەگەر وەکۆڵێ ئەگەر خێزانێکی بەختەوەر خێزانێکی تەبا و پێکەوە گونجاو دروست بکە ئەو کاتە کۆمەڵگە هەم سوود بەخشە بێت، ئەنی ئەگەر هەموو خێزانێ وابێ ئەو کاتە کۆمەڵگەیەکی ساغ و تەندروستمان بۆ دروست نابێت. بە دڵنیاییەوە یەکێ لە سڕەکانی سەرکەوتنی ئینسان ئەوەیە کە لە ماڵەوە بەختەوەر بێ. یەکێک لە هۆکارەکانی سەرکەوتنی ئینسان لە کاری دەرەوەی ئەوەیە کە لە ماڵەوە بەختەوەر بێ، لە ماڵەوە دڵخۆش بێ. ئەگەر ئینسان بە کۆمەڵێک کێشەوە بچێتە ماڵەوە و بە کۆمەڵێک کێشەوە لە ماڵ دەرچێ، باوەڕکە کاریگەرییەکی زۆر زۆری ئەبێ لەسەر ژیانی، لەسەر هەڵسوکەوتی، لەسەر ئەو ئیش و کارەی کە ئەنجامی ئەدا. بۆیە هەر لە کۆن وتراوە لە پشت هەر پیاوێکی سەرکەوتووەوە ئافرەتێک هەیە، جا یا خێزانێتی، یا دایکێتی، یا خوشکێتی، یا هەر کەسێکی ترێتی. لەبەرئەوە زەرورە ئینسان ئیش لەسەرەوە بکا کە جارێ لە ماڵەکەی خۆیەوە ببێ بە نمونە، لە ناو ماڵەکەی خۆیان شەرمی لێ بکرێ، لە ناو ماڵەکەی خۆیان ڕێز هەبێ، لە ناو ماڵەکەی خۆیان تەبایی و خۆشەویستی هەبێ، خێزانێکی هەڵوەشاوە نەبێ، وەکو ماڵی جاڵجاڵۆکە نەبێ. وا نەبێ کەس گوێ لە گوێ نەگرێ، کەس حساب بۆ کەس نەکا، گەورە و بچوکی تێدا نەبێ، ئینجا دواتر هەوڵ بنێ و هەنگاو بنێ بۆ کۆمەڵگا و بۆ دەور و پشت و بۆ ناو خەڵکی. بەڕاستی کاتێک کە تۆ قسە بۆ خەڵکەکەی خەڵک سێ ئەخلاق و ڕەوشتی خۆتەکە، سێ ئەخلاق و ڕەوشتی ماڵ و مناڵەکەتەکە. هەڵبەتە تۆ هەوڵت لەسەرە، مەرج نییە ئەو کەسەی کە خۆی کەسێکی باش بێ و دیندار بێ 100% ماڵ و مناڵەکەیشی وا بێ. هەروەکو چۆن نوح علیە سلام پێغەمبەری خوا بوو کوڕەکەی عاسی بوو بەڵام ئەوەی لەسەر شانتە تۆ هەوڵی خۆت بدەی ئەقسا جوهدی خۆت بکەی بۆ ئەوەی کە ماڵ و مناڵەکەت کەسایەتیەکی جوانیان بۆ دروست بێ و تەبایەکی باشی تێدا دروست بێ و نمونەیەکی جوان پیشان بدەیت لەوە پاش هەنگاوەنی بۆ دەرەوەی ماڵی خۆت. مامۆستا سیفەتێکی دزێو و ناشرین هەیە لە کۆمەڵگەدا کە وا دەکا ئێمە لە بە نمونەیی بوون بخات. وەختی خۆشی پێغەمبەری مەزن هەر وەکو دەروونناسێک وەکو ئەڵێ ئاشکرای ئەم سیفەتە ئەم سیفەتەی کردووە بۆ نمونە من دکتۆرێکم ئەندازیارێکم یعنی سیفەتێکی زۆر جوانە بۆ جەنابت بەو پیشەی خۆمەوە بانگم بکەیت بەڵام لە کۆمەڵگا دەبینی من بۆ نمونە بە ناوێکەوە بانگکرێم کە لەوە چێ یام لە ئاستی خۆمانە بێ یان پێم ناخۆشە وەختی خۆی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بە خاتوو عایشە فەرمی عایشە ئەزانم چ کاتێک لێم توڕە و بێتاقەتی وە چ کاتێکیش زۆرت خۆشەوێم. هەر کاتێ پێم بڵێی محمد ئەوە ئەزانم لێم توڕەیت و لێم بێتاقەتی، هەر کاتێکیش بڵێی ئەی پێغەمبەری خوا ئەوە زۆرت خۆشەوێم. عائشەش ئەفەرموێ وەڵڵاهی ڕاست دەکەی ئەی پێغەمبەری خوا بەو شێوەیە کە جەنابت دەیڵێی. یانی ئەمە سیفەتێکی ناشرینە کە مرۆڤ لە بە نموونەیی بوون ئەخات. بەڵێ تەبعەن یەکێک لەو سیفەتە جوانانەی کە واکا ئینسان لە کۆمەڵگا ببێتە نموونە ئەو ڕێزەیە کە لێی ئەبارێ. ئەو ئەو ڕێزەیە کە هەیەتی، ئەو ئیحترامەیە کە بەرامبەر بە خەڵکێتی، ئەو حساب کردنەیە بۆ خەڵک کە حساب ئەکا بۆ خەڵک. جا بەشێک لەو ڕێزەیش ئەوەیە کە تۆ خەڵکی بە ناوی خۆیەوە بانگ بکەی. بەداخەوە ئێستا لە کۆمەڵگای ئێمە ناو ناتۆرە هەیە و زۆریشە. ئیتر کۆمەڵێ نمونەمان لەبەردەستایە بە نمونە ناوی ئیبراهیم پێڵێن بلە. مەسەلەن مەحمودە پێڵێن خولە. مەسەلەن محەمەدە پێڵێن حەمە، ئەحمەدە پێڵێن ئەحە، یانی بەڕاستی ئەم ئەمە هەرچەندە لە زمانی عەرەبیا کورتکردنەوەی هەندێ ناو بۆ خۆشەویستیە، مەسەلەن عومەیر تەسغیرە بۆ بۆ خۆشەویستیە، بەس هەندێ جار لەم مەقامەیان نیە، ئەمەی کە ئێمە ئەڵێین لەم مەقامەیان نیە، لەم بابەتەیان نیە. من نمونەیەکی زیندوو برادەرێک وەکو ئەڵێ پلەیەکی هەبوو لە خوێندنا، مامۆستایەکی ئاینی هەر بە کاک بانگی ئەکرد. ئەیوت ئیتر لەوەوە زۆر ڕقم لەو مامۆستایە کەوتووە، ئەیوت حەز ناکەم نە بیبینم نە نوێژیش لە دواوە بکەم. طبعا ئێمە واللە اعلم لە کاتێکا ئەبوو ئەو مامۆستا ئاینیە ببێتە پێشڕەوێکی جوان. لە ئەسەرا هاتووە فەرمی انزل الناس منازلهم یەعنی خەڵک لە جێگە و پێگە و مەقامی خۆیانا تەماشا بکەن. کاتێک کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم نامەی ناردووە بۆ دەسەڵاتدارانی غەیری بە گەورەی هرقل عظیم الروم لە پێگە و مەکانەتی خۆیان دایناوە. کاتێک کە وەفدێکیان هاتووە لە سەروی مەجلیسەوە وتێتی کامە گەورەتان وتوێنە فڵان کەسە لە سەروی مەجلیسەوە دایناوە یا شوێنەکەی خۆی بۆ چۆڵ کردووە. ئەمانە هەمووی دانانی ئینسانە لە پێگە و لە مەقامی خۆی. مامۆستا تەنانەت وەکو ئەڵێ دەستنیشانکردنی ماڵی ئەبو سوفیانیش لە فەتحی مەکە بەڵێ من دخل دار ابو سفیان فهو آمن. یانی پیرۆزکردنی ئەو ماڵە نەبوو بەڵام ڕاگرتنی هەستی ئەبوو سوفیان بوو هەستی بەرامبەر یانی ئێستا ناخۆشە لە حاڵێکی ئاوا یەکسەر خێرایە تۆ ئەم ئەبوو سوفیانە سەرداری قوڕەیشە بێنیتە ئاستی سەحابەیەکی هەر کەسێ لە ماڵی خۆشیا بوو هەر ئامین بوو بەڵێ بچوە مزگەوتەوە هەر ئامین بوو بەڵام ئەبینی ماڵی ئەبوو سوفیان تایبەت ئەکرێ لەبەر ئەبوو سوفیان خاوەنی مەکانەتێ بووە و خاوەن پلە و پایە بووە و حەزیشی لێ بووە ئەو مەکانەت و پلە و پایەی پارێزراو بێ لە هەموو کاتێکا، بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم ئەو مەکانەتەی بۆ دانێ. بۆیە ئەوە خاڵێکی زۆر زۆر جەوهەریە، خاڵێکی زۆر جوانە، خەڵک ئەبێ بانگ بکرێ بەوەی کە پێی خۆشە، ئەبێ بەو ناوە کە پێی خۆشە، یانی حەقی خۆیشێتی، پیاوێک چەندین ساڵە ڕەنج ئەبینێ بووە بە دکتۆر حەقی خۆیەتی بە دکتۆر باس بکرێ، یانی هەندێکی بەداخەوە سەرچاوە گرێ لە کیبڕەوە. یانی کابرا نەفسی نایهێنێ خۆی جێ ماوە مەسەلەن نەیتوانیوە خۆی بۆی نەڕەخساوە نەبوو بە دکتۆر ئێستا کەسێکی تر بۆ بە دکتۆر پێ عیبە پێ بڵێ بە دکتۆر یا کەسی بۆ بە مامۆستا هەر وەکو جاران بانگەکە لەبەر ئەوە یعنی پێگەدانان بۆ ئینسانەکان و بانگکردنی بە ناوی خۆی و بەڕاستی شتێکی زۆر جوانە و کاریگەری لەسەر دڵی بەرامبەر جێهێڵێ حتا ناو لەبەرکردنیش زانایان باسی لێوەکەن. مەسەلەن تۆ ئەچی بۆ دایرێک کە زانیت فڵان کەس ناوی ئەوەیە یەکسەر بە ناوەکەی بە ناوەکەی بانگی بکەی هەر لەبەرکردنی ناوەکەیش دەلیل لەسەر گرنگیدانی تۆ بەو کەسە ئەگەر نا چۆن یەکسەر ناوەکەیت لەبەرە کرد لەبەرەوە بابەتێکی بالفعل زەڕورە و گرنگە. مامۆستا وێستگەیەکی تر کە مرۆڤ بتوانێت تیا بێتە نمونەیەکی بەرزی دینداری و خەڵکیش بەرەو لای ئەم دینە ڕاکێشێ، خاوەن وەکوڵێ شۆفێری تەکسیە کە ئەتوانێ ببێتە نمونەیەکی بەرزی دینداری، پەیامی جەنابت بۆ شۆفێری تەکسیەکان چیە؟ هەر لەم ڕۆژانە بالمناسبە یعنی خەڵکی پێشنیاری ئەوانە کرد کە بەڕاستی لە تیڤیەکانەوە لە ڕادیۆکانەوە باس لەوە بکرێت کە ئەمڕۆ یعنی هەندێ ڕەوشی جوان نا هەندێ ڕەوشی ناشرین ئەتوانم بڵێم لەناو هەندێک لە شۆفێری ئەو تەکسیانە بەدی ئەکرێ. بەڕاستی هەموو کەسێک لە هەر پێگە و لە هەر مەقامێکا ئیشی کرد ئەبێ عرض و شەڕەف و کەرامەتی ئەو خەڵکە بە هی خۆی بزانێ و ئەو خەڵکە بە خوشک و برای خۆی بزانێ. کاتێک کە یەکێک بە ئەمانەتەوە لەگەڵ ئەو کەسەیا سەرەکەوێ نابێ ئەم ئیستیغلالی ئیشەکەی خۆی بکا، جا چ لە ڕووی گرانجانییەوە، جا لە ڕووی سەرلێشێواندن لە خەڵکییەوە، جا چ لە ڕووی مراعات نەکردنی خەڵکەوە، جا چ لە ڕووی هەندێ تەسەڕوفاتی نالایق کە لەگەڵ لەگەڵ خەڵکێکا ئەکرێ. یەعنی بۆ نموونە ئافرەتی وا هەیە بە ئیشێ بە پێویستییەک چووە بۆ شوێنێک سایقی تەکسیەکە ڕەقەمی لێ کردووە، یا بۆ نموونە پرسیاری ئەوەی لێ کردووە کە تۆ زەواجت کردووە یا نەتکردووە. بەڕاستی ئەوانە ئیشی تۆ نییە. تۆ ئیشی تۆ ئەوەیە ئەم کەسە لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیاریکراو بگەیەنی. بەڕاستی ئەبێ چاوی بپارێزێ، ئەبێ دڵی بپارێزێ، ئەبێ وژدانی بەکار بێنێ، ئەبێ بە چاوی ڕێز و قەدرەوە تەماشای ئەو خەڵکە بکا، نەک بیکا بە پیشەیەکی خراپ و پیشەیەکی ناشرین و بە دڵنیاییەوە کاریگەری لەسەر ڕزق و ڕۆزی و لەسەر کاسبی و کەسابەتەکەیشی ئەبێت. بەڵێ مامۆستا گیان. سیفەتێکی تر کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم زۆر باسی کردووە بۆ ئەوەی مرۆڤ لە کۆڵان لە شوێنی نیشتەجێبوونی خۆیا زۆر خۆشەویست بێ، مەسەلەی سەلام کردنە، تەنانەت ئەشی بەستێتەوە بە بەهەشتەوە. بەڵێ. ناچنە بەهەشت تا ئیمانتان نەبێ، ئیمانتان نابێ تا یەکترتان خۆش نەوێ. ئایا شتێکتان پێ بڵێم کە یەکترتان خۆش بێ؟ زۆر سەلام لە ناو یەکتردا بڵاو بکەنەوە. سەلام کردن چ هونەر و چ سحرێکی تیایە ئاوا پێغەمبەری خوا ئەیبەسێتەوە بە بەهەشتەوە. لەم فەرموودەشا دوو سیفەتی جوانی تیایە، هەم خۆشویستنی یەکتر، هەم سەلام کردن لە یەکتر. جاری وا هەیە تۆ کەسێک سەلامت لێ دەکا، لەوەچێ پێش ئەوەی بگەنە دیداری یەکتر یان نزیک بنەوە لە یەک، وێنایەکی لە دڵ و دەروونی تۆیا هەبێت، بەڵام کە سەلام دەکا وەک بڵێ ئاوێکی میهرەبانی بەسەر دڵ و دەروونتا دەکات و زۆر زۆر خۆشەویست دەبێت لە لای تۆ. زۆر ڕاستە، ئێمە زۆر جار حوکم لەسەر ئینسانەکان ئەدەین بە ڕواڵەت، لەسەر شکڵەکان، کەوە بەڕاستی هەڵەیە. یەکێک لە هۆکارەکانی دروستبوونی پەیوەندییەکی خۆشەویستی و دروستبوونی تەبایی و وەحدەت و برایەتی تواندنەوەی بەفری بەستەڵەکی نێوان ئینسانەکانە. یەکێک لە هۆکارە سەرەکییەکان بۆی ئەو بەستەڵەکە لە نێوان ئینسانەکانە بشکێنرێ و نەمێنێ ئەو سەلامەیە کە خوای پەروەردگار سەلامی ئەهلی بەهەشتە و لەسەر دنیایشا دایناوە. ئەوەیە کە ئێمە بگەینە یەکتری سەلام لە یەکتری بکەین بەڵام خۆزگە لە مانای سەلامەکەیش تێبگەشتینایە کە سەلام یەعنی پەیامی ئاشتی یەعنی تر لەلایەن منەوە زەرەر و زیانت بۆ نابێ یەعنی لەلایەن منەوە ئیتر خۆشەویستی و ڕێز و ئیحترام هەیە بۆ تۆ یەعنی لەلایەن منەوە پێگە و مەقام هەیە بۆ تۆ بەڵام بەداخەوە ئەمڕۆ وای لێهاتووە موسڵمانان بە بۆنەی بیرکردنەوەی جیاوازەوە، بە بۆنەی تێگەیشتن، تێگەیشتنی جیاوازەوە هەندێ جار فەرامۆشی ئەم بابەتەمان کردووە. یەعنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی اقرأ السلام علی من عرفت ومن لم تعرف. تۆ سەلام کە لەوەی کە ئەیشی ناسی و ئەیشی نایشی ناسی. یە خۆ نەیناسی ڕەنگە هەر ڕەنگە هەر کافریش بێ. ئەگەر نەیناسی ڕەنگە هەر مونافیقیش بێ. ئەگەر نەیناسی ڕەنگە کەسێکی عاسی و گوناهبار و موبتەدعیش بێ. بەداخۆ ئەمڕۆ هەندێ لە خەڵکی یەعنی لەسەر شتی بەسیت پشت لە براکەی خۆیەکە کە لە کاتێکا وەکو جەنابت ئاماژەت پێکرد هۆکاری خۆشەویستی نێوان ئینسانەکانە هۆکاری چوونە بەهەشتە پێغەمبەری خوا صلی فەرمی ناچنە بەهەشت تا یەکتان خۆش نەوێ و یەکیشتان خۆش ناوێ ئەگەر سەلام لە یەکتری نەکەن یعنی سروشتی ئینسانەکان وایە تۆ بدە بەلای کەسێکە هیچ لێی مەپرسە خەندەیەکی بەڕوا پیشان مەدە سەلامێکی لێ مەکە مەیکە جێی ئیهتیمام ئەویش خۆشی ناوێ لەبەرەوە زۆر گرنگە وەکو پێغەمبەری خوا صلی الله علیه و افشوا السلام بینکم ئێوە زۆر سەلام لە ناو یەکتریا بڵاو بکەنەوە زۆر پەیامی ئاشتی و خۆشەویستی لە ناو یەکتریا بڵاو بکەنەوە ئەگەر بین مەعنای بکەین سەلام هەر بریتی نییە لە تەحیەیەک و تەواو بریتیە لە پەیامی خۆشەویستی پەیام و ڕێز و احترام پەیامی ئاشتی پەیامی تەبایی خۆشەویستی لە ناو خەڵکیە. بۆیە ئەسحابی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم زۆر بە گرنگیەوە. بۆ ئەو بابەتە ئەیان ڕوانی ئەگەر بچونایە ئەو دیوی دیوارێک بگەڕاینەوە سەلامیان لە یەکتری ئەکرد. مامۆستا زۆر لە موسڵمانان لە مەسەلەی سەلام وەکۆڵێن تێ نەگەشتوون وا ئەزانن تەنها سەلام کردن بۆ کەسی موسڵمان و ئەهلی مزگەوتە لە کاتێکا سەلام کردن لەوە چێ یەکێک بە لە ڕێگاکانی بانگەوازکردن بۆ لای دینی خوا یانی بەکارهێنانی سیفەتێکی جوانی خوایە بۆ بەرامبەر ئایا دەکرێت موسڵمان تەنها بۆ موسڵمان سەلام بکا یان؟ هەڵبەتە بە شێوەیەکی گشتی مانع نییە ئەوەی کە پێوتێت تەحیە لە مسلمان و لە غەیری مسلمان بکرێت و یەکێک لەو هۆکارانی کەوا کە تەسیر و کاریگەری لە مقابل بکە ئەوەیە کە تۆ سەلام لە بەرامبەرەکەت بکەیت بەڵام ئەوەندە هەیە کاتی خۆی جوولەکە کاتێک کە سەلامیان لە پێغەمبەری خوا کرد علیه الصلاة والسلام ئەیان السلام علیک پێغەمبەری خوا صلی الله فەرموو ئێوە بڵێن وعلیکم یعنی لەسەر خۆشتان بێت چونکە دڵنیا نەبوو پێغەمبەری خوا صلی لەسەر ئەوەی کە ئەوان چ چ بە پێغەمبەری خوا ئەڵێن ئایا بالفعل تحیە یان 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 جوێنێکە یا قسەیەکی ناشینە طبعا السلام علیک یعنی مردن بۆ تۆ بەڵام غەیری ئەوە یانی هیچی تیا نیە ئەگەر بە السلام علیکم و رحمە اللە یش نەبێ ئەکرێ بە جۆرێکی تر گرنگ ئەوەیە تۆ پەیامی ئاشتی پەیامی خۆشەویستی پەیامی ڕێز پەیامی ئیحترام پەیامی کەرامەت و ڕێز ڕێزی مرۆڤەکان بگەێنی بە بەرامبەر لە ڕێگەی ئەو تایەوە با ئەو کەسە مسلمانیش نەبێ با ئەو کەسە کەسێکی غەیری مسلمان بێ کەسێک بێ چوزانم هەر هەر مەبدەئێکی تری هەبێ هیچ مانعێک نییە ئینسان ئەو تەحیە ئەو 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 ڕێز و ئەو خۆشەویستیە دەربڕێ بۆ بەرامبەر ڕەنگە ئەوە هۆکارێ بێ بۆی کە بەرامبەر کاریگەری لەسەر دروست ببێ و خۆشەویستی بانگەواز و ئەو دینە بچێتە دڵیەوە. مامۆستا زانیمان باشترین پێشەنگ و پێشڕەوێ بۆ ئەوەی ئێمە بیکەینە نمونەیەکی جوان لە ژیانی خۆمانە پێغەمبەری خۆشەویستە صلی الله علیه وسلم. لەم ڕۆژەدا کێ زۆر شیاوی ئەوەی ئێمە بیکەینە نمونەیە بۆ خۆمان؟ ئێمە وەکو موسڵمان هەندێ جار لێمان تێک ئەچێ بیرمان ئەچێ کە خوای پەروەردگار شایەتی قدوە و مامۆستا و پێشایەتی بۆ پێغەمبەری خوا داوە لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە ئێوە لە پێغەمبەری خوادا صلی اللە علیە وسلم باشترین قدوە و پێشایەتی ئەبینن و بەرجەستە بووە یعنی ئێوە ئەگەرتان ئێوە ببن بە قدوە ئەگەر بەدوای کەمالە ئەگەڕێن بەدوای ئەوە ئەگەڕێن کە ئینسانێکی نمونە بن شایستە بن پێتان بوتێن نمونە لە ژیانە بەڕاستی کەسێکی سوود بەخش و بەکەڵک بن لە کۆمەڵگایە ژیانتان بەختەوەر بێ تەماشای پێغەمبەری خوا بکەن صلی الله تاو کیفایەتە بۆیە بەداخەوە ئەمڕۆ خەڵک طبعا ئێمە الحکمة ضالة المؤمن حکمت و لێزانین و قسەی باش و چاک و تەجروبە و خیبرە لە هەر شوێنێک بێ مسلمان ئەحەقترە پێی ئێمەش وەری یەگرین و ئیسفادەی لێکەین با قسەکە هی غاندی بێ با قسەکە هی هەر هەر کەسایەتیەکی تر بێ هەر شخصیەتێک بێ بەڵام ئێمە بە دەرەجەی یەک قدوە و پێشەوا و مامۆستامان پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم خوا شایەتی بۆ داوە خوا ڕەوانەی کردووە کە ڕەحمەت بێ بۆ هەموو جیهان شایەتی ئەخلاق و ڕەوشتی بۆ داوە شایەتی قدوەی بۆ داوە بەڵام ئەبینی ئێمە لە ژیانی ڕۆژانەمانە لە هەڵسوکەوتمانە لە تەعاملمانە لە ئەخلاقمانە خۆمانە شوێنین بە خەڵکانی تر ئەوە بەڕاستی خەلەل و کەموکوڕیەکە لە موسڵمانان کە خۆیان ئەشوبهێنن بە خەڵکانێکەوە کە هیچ پەیوەندیان بەم دینەی ئێمەوە نییە ڕەنگە ئەو شتەی کە ئەم خۆی پێ ئەشوبهێنێ لەگەڵ دینەکەیا تەناقوزیشی هەبێ پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم من تشبه بقوم فهو منهم هەر کەسێ لە هەموو ئەخلاق و ڕەوشتیا هەر سەیرێکی هەموو شتێکی وەکو قەومێک بێ وەکو گەلێک بێ وەکو هۆزێ نەتەوەیەک بێ ئەو وەکو وایە لەوان بێ ئێمە یەعنی هەندێ لە موسڵمان هەیە هەر لە ژیانی ئاساییەوە هەر لەسەر چاککردنێکەوە بیگرە هەر لە جلوبەرگێکەوە بیگرە هەر لە هەڵسوکەوت و ڕەوشت و ئەخلاقێکەوە بیگرە تا معاملە و هەڵسوکەوت و هەموو شتێکی تری وەکو غەیری موسڵمانەوە ئەی موسڵمانێتیەکەی تۆ لە کوێیە ئەی قدوەیی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە کوێیە ئەدەی پێم بڵێ لە کوێ تۆ شوێنی پێغەمبەری خوا کەوتوی علیه الصلاة والسلام ئەوانەیشی کە شوێنی قدوە و مامۆستایی پێغەمبەری خوا کەون علیه الصلاة والسلام ئەبێ بەڕاستی چاوەڕێی ئەوە بکەن پێیان بوترێ دواکەوتوو ئەوەی کە بە پێغەمبەری خوا وترا ئەبێ چاوەڕێ بکەن بە بە ئێمەش بوترێ ئێمە هەندێک جار زۆر ئیشەکەین لەسەر ڕازیکردنی غەیری خۆمان زۆر ئەوەندەی خەممانە دڵی خەڵک لێمان ڕازی بێ ئەوەندە خەممانەیە کە خوای گەورە لێمان ڕازی کە لە کاتێکا ئیمامی شافعی فەرمێ رضا الناس غایة لا تدرك ورضا الله غایة لا تترك ڕەزابوونی خەڵکی لە تۆ شتێکە قەت نایەتە دی یعنی تۆ بتێ ئەم خەڵکە. موسڵمان و غەیری موسڵمان بە تایبەت غەیری غەیری ئیسلام بە تایبەت گاور و جوولەکە پێغەمبەری خوا خوای تعالی فەرمی ولن ترضى عنك اليهود والنصارى حتى تتبع ملتهم. ئەگەر تۆ تەوێ ئەوان لێت ڕازی بن حتا شوێن دینەکەیان نەکەی ئەوان لێت ڕازی نابن. دوایش ئەتکەن بە پلە دوو. لەبەرئەوە حەل ئەوەیە ئێمە شوێن ئەخلاق و ڕەوشی پێغەمبەری خوا بکەوین و ڕێز و ئیحتراممان بۆ هەموو ئەدیانەکانی تر هەیە، بۆ هەموو کەسایەتیەکان هەیە، بۆ ئاراء و بۆ ئاراء بۆ ئاراء و بۆچوونەکانیان هەیە، ئەوەی کە گونجاو بێ و موافق بێ و بە کەڵک بێ ئێمە سوودی لێ بینین لە ژیانا، ئەوەیشی کە نەگونجاو بێ و پێچەوانە بێ لەگەڵ ئاینی پیرۆزی ئیسلاما ئێمە ڕەدی ئەکەین و قبوڵمان نیە. مامۆستا گیان کاتی بەرنامەکەم بەرەو تەوابوون چووە زۆر سپاسی بەڕێزت دەکەین بۆ ئامادەبوون لە بەرنامەی باس و خواست. بینەرانی بەڕێز بەم شێوەیە هاتینە کۆتایی ئەڵقەی بەرنا ئەمڕۆمان تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خوای گەورە میهرەبانتان ئەسپێرین هەر شاد و سەرکەوتوو بن. زۆر سپاس. زۆر سپاس بۆ جەنابتان.